ئێمە وەکو خەمخۆرانی هونەر بە مەبەستی کۆکردنەوەی واژۆ دژی خانمە ڕاگەیاندنکارێک کە بەناوی هێدین ئاوات کە لە پێگەی تایبەتی خۆی لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکان و سۆشال میدیاوە ناوی مامەسای مەزن و ڕەوانشاد مامەسا کەریمکابانی بە شێوەیەکی ناتەندروست بەکارهێناوە. بۆ مەبەستە ئەم کەمپینەمان پێکهێنا بۆ کۆکردنەوەی واژۆ بۆی بگەینە داواکاری گشتی و لە ڕێگەی یاساوە ڕێگری بکرێت لەم جۆرە بێڕێزیە سوکایەتیانەی کە لە ڕێگەی کەسانی نابەرپرس لە سۆشال میدیا ئەنجامیێن. ئەمڕۆ کۆتا ڕۆژی کەمپینەکەی و خۆشبەختانە گرتە ڤیدیۆیەکیان بۆ ناردین کە ئەم خانمە ڕاگەیاندنکارە ڕۆژی ڕابردوور لە پێگەی تایبەتی خۆی داوای لێبوردنی لە ڕێگەی و گرتە ڤیدیۆ داوای لێبوردنی لە خانەوادەم هونەرمەندە مەزنە و هونەرمەندان و سەرجەم هەوادارانی مامەسای مەزن کردووە. ئێمە سوپاسی سەرجەم دەسۆزان و خەمخۆرانیم پرسا ئەکەین. پێمان وایە کەمپینەکەمان هۆشداری بوو بۆ ئەم خانمە و کەسانی هاوشێوەی ئەم ڕاگەیاندنکارە کە چیتر ئەم جۆرە کردارە دووبارە نەکەنەوە. ئێمە وەکو ئەوەی کە دیفاع لە هونەرمەندان بکەین و ئەو کەسایەتیانەی کە لە شاری سلێمانیە خزمەتیان بە هونەر کردووە بێڕێزیان پێنەکرێت توانیمان ئیمزا کۆ بکەینەوە کە لە داواکاری گشتی شکات لەم خانمە بکەین. بەڵام لەبەرەوەی دوێنێ کە داوای لێبوردنی کردووە بە ڤیدیۆ بڵاوی کردووەتەوە، ئێمە بەڕای من وازی لێبێنین ئەم جارە بۆ داواکاری گشتی بەرزی ناکەینەوە. و من یەک فکرم هەیە، یعنی ئەم ناوە بەڕاستی بیگۆڕین. ئەم ماتۆڕە سێتاییە لە هەموو دنیای ناوی توکتوکە. ئێمە جواب بکەین لە مۆلای ئیتر بەو شێوەیە باس لەو ماتۆڕە بکەین، نەک بە ناوی هونەرمەندێکەوە.